ئەمە قەت نامرێ، قەت نامرێ. تەکنەلۆژیاش چەنێ تەتەور کە هەر ئەمە لەوە بەر مهمترە. من هێشتا مناڵم، من مناڵم بەلەو تەمەنم 53 54 ساڵە. من لە باوکم بیستوومە ئەم شتە. باوکم دەرچووە لەگەل کێ؟ لەگەل باپیرم. باپیرم بەحسی کردووە بە باوکم. باپیرم لەگەڵ باوکی دەرچووەتەوە. قیاسی بکە بزان چەند ساڵە بێتەوە. لە 150 ساڵ زیاترە ئەم ئیشە ماوە. سبحان اللە علمیانە بۆ ئەوانە ئەو شتانە. ئینسانێکی موبارەک. ئەم وتنەی تۆ ئەمە زۆر زۆر 150 ساڵ زیاترە ماوە. ئەمە قەت نامرێ، قەت نامرێ. تەکنەلۆژیاش چەنێ تەتەور کە هەر ئەمە لەوە بەر مهمترە. ئێوە لە بەرامبەر ئێمە پارە وەرەگرن بۆ پارە میشاکەن ئێوە؟ زۆر زەحمەتە، زۆر زەحمەتە. یەک شتێک وەرەگرم بە کونیجی دونیا نایگۆڕم کە بە من ڵێ ڕەحمە لە مردووت، ڕەحمە لە باوک و دایکت. ئەوە لە هەموو شت مهمترە. زۆر عاجزە بن لێمان دەرەچین، عاجزە بن. لەبەر چی عاجزە بن؟ بە ڕۆژەکەی لەوانە بڕواتەوە. ئەڵێ تۆ نەهاتی گوێم لە دەنگی دەف نەبوو، بزان چی ئەڵێ. گوێم لە دەنگی دەف نەبوو، پارشێوم ڕۆی، خەوم لێ کەوت. ئەمجا بزان ئەوە مهیمە یان ئەوە.